ئێستا چەند دەگەر ئەلو. تەواو لەوێش بچێشن. ئەمە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی لە درێژەی کار و چالاکیەکانماندا بەردەوامین لەگەر خەڵک و جەماوەری خۆماندا بۆ دابینکردنی پێداویستەکانیاندا و ئەو جارەشمان پێویستمان زانی کە لەو وەرزەی کە وەرزی زستانە وەرزی سەماسۆڵە کە خەرک وەزعی وەکو پێویست نیە بە پێویستمان زانی بە هاوکاری خێرخوازان ئەم جارەش پاڵپشتیان بین هاوکاریان بین بە پێی توانا خزمەتیان بکەین پێویستمان زانی بە هاوکاریکردنەکەشمان بە سوتەمەنی بێ ئەو جارێ چکو وەرزەکە و ئەخوازیتن کە خەرک کەم دەرامەتە خەرک دەستکورتە بە پێویستمان زانی خزمەتیان کەین بە سوتەمەنی سوتەمەنیکەشمان کە بریتە لە 4510 لیتر و ماڵەکانیش 144 ماڵن بەسەر خەلیفان و دەوروبەرماندا دابەش کردیە و لێرەشەوە دەستخۆشی لە خێرخوازان ئەکەین هەموو لە هەموو پڕۆژەکانماندا هاوکاری باشمان بووینە. تەبعەن لەو کاتەدا لە کاتێکا کە بەفر مەنتیقەکەی داپۆشیوە کاتێکی زۆر سەرمایە لە کاتێک کە ماڵ هەیە ئێستا من بۆ خۆم ئاگادارم گوتوویەتی لەم سەرمایە یەک لیتر نەوت نییە لە ماڵەکەم و خەمی هەرە گەورەی ئەوە بووە کە چۆن نەوت دابینکە و ئەمڕۆ خۆشببختانە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی بەبێ هیچ جیاوازیەک، هیچ جیاوازی ئایدۆلۆژیایەک و هیچ جیاوازی حیزبی هەڵساوە بە دابینکردنی نەوت بۆ سەرجەم ئەو ماڵە هەژارانەی کە لە سنوورەکە پێویستیان بە دابینکردنی سووتەمەنی هەیە.